لێبێ و ئەم کاتەی هەموو باش من سەلمان سامیم لە کوردش ئارت فۆتۆگرافیەوە لەگەڵتانم لە قۆناغی ئیسێکە لێبڵسی فۆتۆگرافیەکە دەکات لە یەکەم وانەی لێبڵسیەوە هیوادارم کە بتوانم سوودێکی تر بە ئێوە بگەێنم و خۆش بە خۆشحاڵە زانم دووبارە لە خزمەتی ئێوەدا کە لێرەدا لەم لێبڵەدا باس لە دەستکاریکردنی وێنە ئیدت دەکەین بە بەرنامەی فۆتۆشۆپ یەکەم وانەمان شەرحکردنێکی کورتە لەسەر تووڵەکان و بەشەکانی فۆتۆشۆپ بۆ زانیاریەکانی کە تێدایە توانین بەکاری بێنین. بەرنامەی فۆتۆشۆپمان هەیە کە لە ڤێرژنە تازەکەیدا بەم شێوازەیە ئۆپن دەکەین وێنەکەی کە هەمانە یاخوو بە دراک و درۆپ دەیهێنین ئەو ڕستنێک کە هەمانەوێت دەیکەینەوە. لێرەیە کۆمەڵێ بەشی ناو فۆتۆشۆپ باسەکەین. کۆمەڵەت بەشمانەی لەسەرەوە کە بریتین لە فایل و ئیدیت و ئیمێج و لایەر و هەروەها ئەم بەشانەیکە کە هەر یەکەیان تایبەتمەندی خۆی و بەکارهێنانی خۆی هەیە بۆ ئیشکردن. لە فایلدا نیو ئۆپن واتە پەیجێکی نوێ یاخۆکردنەوەی ڕەسمێکمانەیە لەگەڵ سەیڤ و سەیڤ ئاس لەگەڵ کۆمەڵێ بەشیکە کە لێرەیە تەنها ئەو چوار بەشە نیو ئۆپن لەگەڵ سەیڤ و سەیڤ ئاس بۆ ئێمە گرنگە بۆ کردنەوەی فۆتۆکان ئەگەر پێویست پێی بۆ توانی بەشەکانی گەشت بۆ شتێکە بەکاربێنی بە پێی خۆیان و هەروەها لە ئیدتا ئاندوو ڕێدوومان هەیە لەگەڵ کۆمەڵێ بەشیکە کە نامێت زۆر بچمەناوە. لە ئیمێجا مۆدەکانمان هەیە کە ئەمە RGB کەڵەر کە ڕێد و گری و لەگەڵ بلوێە لەگەڵ ئەم جۆرانی تر کە هەمانە بەڵام ئێمە بەکاریان ناهێنین لە ئێستادا. لێرەدا لەم بەشەدا لایەرەکانمان هەیە دەستکاریکردنی لایەر و هەڵبژاردنی لایەرەکان و هەروەها تایپ کە کۆمەڵە تایپمان هەیە لە ناو فۆتۆشۆپ سەلێکتەکان کە کۆمەڵێکمان هەیە. ئەم بەشانە لەگەڵ فلتەر کە کامێرا ڕاوی تیایە زۆر بەکارهێنین لیکوفای و 3D و بڵەر و ڕێندەر و شارپن و ستایل و ئەمانەکە لە وانەکانە ئەچینە ناو ئەوانی کە پێویستمانە باسەکەین کە هەندێکیانن کە زەڕورن بۆ ئێمە هەندێکیشیان کە پێویستمان پێی نییە لە هەندێک کاتی کەمدانەبێکەوە توانن هەر کەسێک پرسیاری هەبوو پێم بڵێ من لە خزمەتیان بەڵام ئەوەی کە گرنگە بۆ کۆرسەکەی ئێمە لێرە کە باسێکی بەشە زەروریەکانی فۆتۆشۆپ کە بۆ ئێمە زۆر گرنگە و ڕۆژانە بەکارهێنین بریتین لەم بەشە تووڵەی لای چەپ کە ئەم بەشەیە زۆرترین ئیشی لەسەر دەکەیت کە هەر یەکەیان پێویستکراوە بە دوگمەیەک لەسەر کیبۆردەکە پێویستکراوە پێوی. لێرەدا ئەم بەشانەمان هەیە بەشی یەکەم بۆ جوڵاندنی وێنەیە ئەو بەشەی کە وێنەکەی تایە ئەم قوفڵە لایەڤەی لێرە وێنەکە دەتوانی بجوڵێنی. بەشی دووەمی تووڵەکەمان بریتە لە سەلێکتێک کە ڕاستەوە خۆ دیاری کراوە کە کلیکی لای ڕاستی دەکەی چەند جۆرێکی تایە لایکێشە و بازنگە و هەروەها لە باری ئاسۆیی و لە باری درێژی لە باری ستوونیدا کە ئەتوانی سەلێکتی ئەو ڕەسمە بکەیت ئەو بەشەی کە دەتەوێت دیلێتی کەی یان ئیشی تیا بکەیت دیاریەکەیت و لایەبەیت و یاخۆ دەستکاری ەکەیت. جۆرێکی تر لە سەلێکتمان هەیە کە تووڵی لاسۆیە لەگەڵ ئەم سێ بەشەی کەیە کە ئەوەی زۆر بۆ ئێمە گرنگە لازۆکە و بەشی دووەمیانەکە زۆر لە هەموویان بەکاری هێنین کە ئەویش هەر تایپێکە لە تایپی لازۆ بەڵام کارەکەی ئاسانترە. بەشی یەکەمی لازۆ کە کلیکەکە یەکی لەگەڵ دەستا ئەجوڵێت واتە بە ویستی خۆت خۆویستە بەکاری ئەهێنی کە ئەمەیان لە هەنێ حاڵەتە پێویستانەوێت. دووەم دانەیان کە ئەمانەوێت زیاتر بەکارهێنین کە کلیکێکە گری و پاشان کلیکە بەری خۆی لەگەڵ دەستایەت ئەبێت چەند شوێنێک سەلێکتکەی بە شێوەی خەتێک لاینێک دەرەکەوێت. جۆری سێیمیان موگناتیزێکی لەسەرەکە ئەم جۆرەیان خۆی ئۆتۆماتیکی کە دەست جوڵێنی خۆی دیاریەکە یەکجا کلیکەکەیت و خۆی بەشەکانی کرد بۆ دیاریەکە کە زۆر کەم بەکاری ئەهێنی چکە پێویستێکی وامان بوونی ئەوەی کە باسمان کرد تەنها جۆری دووەمە زۆر زەڕورە. لە دوایەوە ئەم جۆرە سەلێکتەمان هەیە ئەم سەلێکتە کە بە شێوەی فڵچەیەک دیاریەکەی بەشەکەت بۆ دیاریەکە کویک سەلێکتە واتە بە شێوەیەکی خێرا ئەو بەشەی کە دەتەوێت دیاریەکە کە ئەمەش پێویستێکی زۆری بە ڕامەوە هەیە کە ئەگەر ڕامی کۆمپیوتەرەکەت خاو بێت کەم بێت ئەوە زۆر زۆر خاوی کاتەوە. جۆری سێیەم ماجیکمانێ ئەم تووڵە کە بە یەک کلیک خۆی ئەو شوێنی کە وەکو یەکوان ئەو شوێنانی وەکو یەکوان دیاریەکە بۆ بە شێوەیەکی خێرا دیاریکردن سەلێکتیەکە. دوایە کرۆپمانێ کرۆپ ئەو ڕەسمێکی ئەتەوێت کرۆپ و هەنێک کات و حاڵەتی ئەوە هەیە
کە کۆمپۆزیشنە تاوانی یاخود خەلە لێگە هەیە کەواتە توانین لە ڕێگەی ئیدیتەوە بیکرۆپەکەت هەڵبژێریت و کۆمپۆزیشنی خۆتی پێڕەکەیتەوە. بەڵام ئەمە مانایەوە ناگەیەنێ کە تۆ هەموو کاتێک ماتکەیتە سەر ئەمە بەئیدت ڕەسمەکە چاکی. بۆیە گرنگە گرنگی زیاتر بە کامێرە بیت. هەروەها لە کرۆپە پرسپێکتیڤ تۆڵ کرۆپ تۆڵمانەیە لەگەڵ ئەم جۆرانی کە ئێمە پێویستمان پێیان نییە. و پاشا ئەم بەشەمان هەیە کە لێرە یاتوانی ڕەنگ هەڵبژێری ڕەنگی بۆ بڕەش بەکارهێنێ توانی سەلێکتی ئەو ڕەنگانە پێی کە ئاتەوێکە هەندێک کات پێویستمان پێوێ بێ و بۆ دەستکاریکردنی ڕاستم کە لەوانی داهاتوە باس لە چەندوانی داهاتوە باسیەکەین ئەوەیان با ڕوونترە چینە ناوی. ئەو هەروە سپۆتمانێ ئەمە بۆ لابردنی شتەکانە و کە بتەوێت لای بەری ڕاستە خۆ خۆی ئیشەکەت بۆکە یاخۆت بتەوێت خۆت بە سەلێکت ئیش بکەیت. جۆری یەکەم ەیە کە ئۆتۆماتیکیان خۆی بۆ تەکات تەنها تۆ کلیکەکەیت و تەواو. جۆری دووەم شوێنێک دیارێکی کاتەوێت ئەو شوێنی کە کلیکی لە سەرەکەی وەکو ئەوی لێبێت واتە ئەم بەشە هەڵەگرێی کاتەوە بە بەشەکەی کە زۆری سێەم ئەو بەشەی کە ئەتەوێت لای بێریت دیارییەکەیت کە ئەمەیە کلیکی لە سەرەکەیت و هەڵیەگریت لە هەر کوێیەک بیبێتە هەرکوێ ئەو بەشە وەکو خۆی لێ ئەکاتەوە دەگەر دێقەت بن. ئەمەش جۆریی ترە لە لابردن بەم سێ بەشەی کە ئێمە بەکارێنین زیاتر ئەم سێ بەشەی ئەو زۆر گرنگترە. ئەم بەشەمان هەیە بڕەشە کە ئەم بڕەشەی ئێمە بەکارێنین تەنها بڕەشی یەکەمان لە گرنگی پێی کە بۆ ئێمە پێویستە کە کلیکی لە سەرەکەی چەند تایپێکاتە کلیکی لا ڕاستەکەی دەستکاری سایز و قەبارەی بڕەشەکانەکەی بۆ نوونەگە تۆ توێ ڕەنگی شوێنەکەی لە ڕێ بڕەشەوە ئەوە بڕەشەکە هەڵەبژێریت ڕەنگەکە دیارییەکەی بەگرتنی ئۆڵ لەسەر کیبۆردەکە ببم بەشە بۆی ڕەنگەکە هەڵبژێری بۆ ناتەوێت ئەم ڕەنگە بێت کە لێرە ئۆڵ تەگریت و کلیکی لا ڕاست لەسەر ئەو بەشەکەی ڕەنگەکە وەرەگرێت پاشەمە بڕەشەکە و شوێنەی کە هاتەوێت دیاری ئەکەیت. عادەتەن بەکارهێنانی بڕەشە بێت لای ڕکەیتەوە و پاشان بەکاری بێنی بۆی بتوانی ئیشی لەسەرکردنێک ڕاستەوخۆ لەسەر ڕەسمەکە بێت کە زۆربەی ئیشکردن ئەبێت لایەر دروستکەی لەم بەشەی دەسەر ڕاستە ئەم بەشەیە لایەرەکە دروستە بێت لێرە و ئیشی لەسەر ئەکەیت. لە دوای ئەوە کلۆم ستامپمانێ ستامپ کە بەشێکی زۆر لە ئیشەکانی ئێمە پێویستێکی زۆری بەستام هەیە لە ڕێکی بۆردەکەەوە دەست لەسەر ئێستا ئەگرێ بێ بەستام یاخود لێرە لەم بەشەیە ستام هەڵەگری کلیکی لای ڕاستەکەیت و سایزی ستامپەکە دیارەکەی لەگەڵ جۆری ستامپەکە تا کە ئەم شێوازانەی هەیە بەڵام زەروری ئێمە تەنها بە جۆری یەکەمیەتی کە ئەم جۆرەیە قەراقێکی کاڵی هەیە. ئەم ستامپەش عادەتەن بۆ لابردنی پەڵە یاخود بۆ دروستکردنەوەی شتێک بە هەمان شێوازی تر بۆ نمونە دەمانەوێت ئەم بەشە کە لەسەرەوە هەمانە لای بین ئەوە لە ڕێستان پۆتوانین ئەو ئیشە بکەین ئۆڵ تەگریت و لەو شوێنەی کە ئاتەوێت ئەو بەشەی کە لای بێوەکو ئەوی لێوێ کلیکەکەی کلیکێکی ئۆڵتەکە ئەگری کلیکی لا ڕاستەکەی پاشان چیتە سەری ئەو بەشەوەکو ئەوی لێگە کە ئۆڵتەکەت گرتبوو کلیکی لا ڕاست لەسەرکردبوو بەم شێوازە کە ئاتوانی ئیشی دەموچایشی پێکوی باسەکەین لەوانەکانی کە لێرە هستۆری بڕەشمانەیە هەر ئیدی تێکمان کردوێ لەسەر هەشتێک لە ڕێگەی هستۆری بڕەشەوە توانی بگەڕێتەوە بە باری سەرەتایی خۆی سەرەتا چۆن بۆ وایلەکەی وەکوو لاسیکێک بەڵام ئەم چیە ئەیگەڕێنێتەوە بۆ باری سەرەتایی لاسیکمانەیە لاسیک بۆ سڕینەوەی بەشەکان بەکارێت لە کاتی دەستکاریکردن و گۆڕین و لابردنی شتێکا پێویستە پێیەوێت بەتایبەت لە کاری دیزاینە. پاشە ئەم گرێدیەنت تۆڵمانێ ئەم گرێدیەنت تۆڵە بۆچیە بۆیە بەشی وێنەکەت لە کاری دیزاینە زیاتر بەکارهێنی بۆیە ڕەنگی باکگراوندەکە بکەیت بەڕاستەوخۆ ئۆتۆماتیکی خۆییکە. سێمانەیە سەتڵەکەیە ئەم سەتڵە کلیک لە هەرچۆ پێی ئەو بەشەی کە وەکو یەگوان ڕەنگ یەکات بەوەی کە لێرە خۆت هەڵیەبژێری لەم بەشەیە هەڵیەبژێری ئۆنەتێشێنە ڕەساسێکی لە ڕێم سەتڵەوە ئۆتۆماتیکیان خۆی بۆ دەکات. لە دوای ئەو ئەم سێ بەشەمان هەیە بڵار تۆڵ و شارپن و سموس تۆڵ. بڵارەکە چییە؟ ئۆکنای خۆی بەخۆیەتی بۆ تەڵەخکردن بە ڕێژەیەکی کەم ئۆتۆماتیکیان خۆی بۆمان تەڵخەکات هەر شوێنێکمان بوێت تەڵخێکی کەم کە زۆر پێوی دیار نابێتە نەهێنیتە پێشەوە. دووەم دانیان شارپن تۆڵمان هەیە لە شارپنە بۆ نمونە بەشێک ڕەسمێک گرتووە کەمێک تەڵخە یاندە سەجووڵەوە ئەتوانین لە ڕێی ئەم شارپەوە تا حەدێک بیگەڕێنیتەوە باری ئاسایی خۆی بەڵام ئەبێت لە ڕێژەیەکی کەما بێت ئەنجاکارە بۆ ئەوەکە. سێمیان سموس تۆڵات هەیە شتێک خوارە تەوێت ڕێکی کەیتەوە ئەم هەرچیەک بێت ئەم شێوازە لە ڕێگەی ئەمەوە بەکارهێنیت. وەک ئاماژەم پێیاهێنێت تۆڵی تایە
كأجر رامي سريع النبي كما يمن برزي شيء يشتع خاوية كاتو بيكو بيس برامي سريع ايه عفو رامي برزا هي بس بوي رامي كي برزا كالبيني هرو هاز زرابينة كمان هي ياخد عفو كان ليلة زرابيني شمانية بلا ملان بشاعد دوج لقل بيرنتو لقل سبانستو مانية دوج هر خلاصی بر رو نکردنی باشه گوشه گه که مکتاری که تیار رو نکی که تو لرگه ام دو جوا خلاصی بر رو نکردنی گردی قد من اما رجی که کم بلند که لیلی رجی کمیشه که بیر من یک ناقه خوی با خویتی سوتن که به تا خوی تاری کردنی باشه که باشه که دیار رو نکی زوره تیر تاری که بمشه از لرگه اما واجب جه که و هر و ها سپونس دول منه سپونس دول لیلی اگلیش که درکه بید تقریبا رنگ کن نهیلت کالی کاتو برو رنگی کی مات لابرنی رنگ کن و هر و هم جور سلکت من هی که بکاری دیزاین زور زور بکاریت که توانی سلکت که تو درست کدنی لائن لرگه او که ام زوریش من بینا بید که منش کما بجوری ترن تکست منه که توی تکست بنویسی لسه پاسم لبرنامه فوتوشوپ را کلیک لسه تکست یعنی پنجنم به دوگمه تی لسه کیبورد ای به همان اکشن بوکا و تکست را که توی ای نویسی لدوی او ام بشه منه اما که تنها بود دیاری کدنی شوینه که او که قبلی شتک شرختی با کسی هم شانی بی لرهمو که یلکه ام بشه یا خود او ای خیط لایکشه که هیچ کاری گری کنیه ام بشوش مانی لیره کومل بطن یاشتیک درسته که لکشه که تویشتیکی تیه بنوسی لرگه اما اتوانی لکشه و بازنیا کلیکی لراسه که ام جورانی هی و هر و ها کتا دانه که کومل شتی حاضر کرده تیه اتوانی بکاری بینی تو لسر رسمه که دای بینی بله هاران و پاشان زرابینه که مانی و زوم و زومین و زوم آت من هی تیه اتوانی بکاری بهینی ام بشه خوارش منه لیره که تیار رنگ بکر بینیان رنگشته گواری لرگی اما سلکتی حال جرنی تو رنگکه اکی و پشن لیره ام بشه که منه فلتر که ایشی که اکی لیره کامیرا رو منه که با دستگاری کدنی رنگ کلوانی ده تو باسی اکی رنگ و رو نکی لرگی اما کنترول اکی و هر و حالی کفای منه که لیکیفای ایشی چیه حالاسی بره کدنو وشته یاش بچو کردنو گورد کردنیش تگل رای اموا اتوانی جه بجیب که کاری چا کردنو را کردنو خوار کردنیا هرشتگی دقتیان شتکان ازولانی گوننام عزیت ازیه که بمشه ازا کومالا شد هیا کلی لیکیفای بمشه ازا کرد و پاشان هلا فلتر چی من هیا بلاکیم پیس من پیتی اتی رسمی تلخی پس سلکت که او باشه که اتی تلخی که حالی بجری با من نمانه ام لای تلخ بید سلکت یکین یه نبلار لبلارا اون گوشن بلار جوری که باشه تی که زیاده بکاریت حالی بجری باشن لیل رجی تلخی که دیاری که چنه اکتی تلخی که تی قدون لیره تلخی بید ولن بر رجی پیویز بیکن بوی لیوی نکن تانا زور درک نکه اوی که ایمه پیس مامو و پاشن شارپ نک مانی لرژی او طولی که باس مکی لیره شارپ اکا اما مش مانی اتو این برژی که زیاده که لسر شارپ که ایتر شارپ ان شارپ یکی که رسم ایک تلخه اتوید که مگوینی تو باری اصایی خوی تلخه که کم که تو لرژی ام ان شارپ او اکتر گلتی خطی دمو چاکا بن لیره لباری اصایی بم شوازه که شارپ ایتی بم شوازه لرژی رادیوس و پاشن لیره کمال طولی که معنی سلکت که وقت که دستگاری کردنی رنگ کانا که لکامیر رایش تیادی لیوه باوردی باسی اکین و هر و ها چی تر اکسپوژر روشتکی تیادی من زیادر لکامیر را گرینگی پی این چکه لیره بشه اوی که ورتر باسی ورتر جک راواتو لکامیر را بحضری تیادی یا خود کلار لیول برایتنس کنتراست کروز اما هر کس ویسی خود توانی ترکتو و هر واس سولید معنی ام سولیداتی رسمه کب که به یک رنگ یکی به او پشن ایشی لسر اکین که لبشی رنگ بسیه که کاریگری دنانی رنگ لسر وینکو بشه از یک بکاری هنی که وینی حتی کمک رنگ که بور یا خود ویلی پیش شوازی که جوانتری پی بات و رنگی که جوانتر ور بگیره بله هاوران اما وانه یکم ما بو که بس من ده باشه که نو طولا که میکر که ایج لسر فوتوشو بکی وانه که زو ضرورین بکرین هیرین ام بشانه بو که بس من کنی اما گرینگی پیین که با ایشی اما گونچه
بۆ هەر شتێکی کە هەر بەشێکی کە هەر شێوە زانیاری کە هەر کەسێک ویستی ئامادەم و لە خزمەتیان بۆی شەر بکەم، بەڵام ئەوەی کە پێویستمانە ئەمانە بووێمە، هیوای سوودبینی و سەرکەوتن.